هەم بە تاسەی پەلکەڕەش سەرشانەکەت، هەم بە تاسەی دەمبەیانان بۆی تەنووری نانەکەت، هەم بە تاسەی بوانی مێخەک سوخمە سوورواڵەکەت، ڕەخسی گۆڵنەی پشتوێن و زرزڕەی خرخاڵەکەت. سەردەمێکە دوور لە باڵاتوە لە شارانە ئەژیم، ژین چیژی نێچاوەکانم، گیروەی ئاخر شەڕیم جار بەجارێ دێتە بیرم، ژینی ڕابردوم لە دێ سێبەری دارانی جوان و خێزەڵانی دەوری ڕێ، خوڕخوڕی فرمێسکی حەسەد جا لە چاوم دێتە خوار بۆ خۆم و بۆ بەختی سەرگەردانم مەگریم زارزار. دڵتەنگم بۆ لێوی ئاڵ و دوودیە شەرمینەکەت، بۆ دەمێوارانی حەوش و سۆزی مەڕدۆشینەکەت. حجاری ما بسر ما بنور